ئەم هاوڵاتیانە کە دانیشتووی ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستانن دەیانەوێت گەشتی وڵاتی کۆماری ئیسلامی ئێران بکەن تا لەوێ پشوویەکی خۆش بەسەر بەرن وەک خۆشیان دەڵێن باشبوونی بارودۆخی ئابووری هاوڵاتیانی هەرێم و دابەزینی بەهای دراوی وڵاتی ئێران وای کردووە ڕووبکەنە ئەو وڵاتە کو هاوڵاتیەشی دانیشتووی هەرێمی کوردستان بە بۆنەی پشووی جەژنەوە سەردانی کۆماری ئیسلامی ئێران دەکەین بۆ ئەوەی شوێنە گەشتیاریەکانی ئەو وڵاتە بەسەر بکەینەوە ئەمەش دەگەڕێتەوە بۆ دوو هۆکارکەوە ئامان زمانە تێدا گەشت بکەین یەکێکیان ئەوەیە لەو کەشوو هەوەیە سیاسی هەرێمی کوردستان تۆزێک بە دوور بین و پشوێک بە ناخی خۆمان و بە دەرونی خۆمان بدەین و لە هەمان کاتدا ئەو ئابلوقی لەسەر کۆماری ئیسلامی ئێران هەیە وای کردووە بە خەرجیەکی کەم بتوانین گەشت ئەنجام بدەیت هۆکاری ئابووری یەکەم سەبەبێتی دووەم بەرەو جەژنە ئەمەوێش وڵاتەشی ببینم کە پێشتر نەمدیتە بۆ گۆڕینی جەوێکە بۆ ئیسراحەتیەکە بە مێشکەیت لە ئیشوکار هیلاکی تۆسە هیلاکی ژیانیت ئابووری ئێرە باشتر بووە ئابووری ئێرانی جەسە ئێرانیش دەرگای کردوێتەوە بە ڕووی گەشتیارانە ڤیزە هەرزانترەکات هەژار وشیار کە بەڕێوەبەری کۆمپانیایەکی گەشتیاریە لە شاری سلێمانی دەڵێت ئەم ساڵ جیاواز لە چەند ساڵی ڕابردوو ڕێژەی گەشتکردنی هاوڵاتیانی هەرێم بۆ وڵاتانی کۆماری ئیسلامی ئێران و تورکیا بە ڕێژەیەکی بەرچاو زیادی کردووە سەدانیکردنی خەڵکی خۆمان مەسە بۆمە بۆ تووشیان بۆ ئێران ئەسباب زۆرە یانە یەکێ لەو هۆکارانە دابەزینی دراوی ئەو وڵاتانە هەیە مەسەلانی تاوکو پاریشانی تاوکو ئیمساڵیش بدایەتی ساڵ تەقریبەن لیرەی تورکی لە دەوری $100 لە مقابلی 4300 ئەنی یاری کردو لەوانەیە بەڵام مەسەد دانی لە فەتێکی زۆر کەما تاوکو گەشتە 720 تێپەڕان هانی $100 هانی ئەمەش ئەگەر مەسەن ڕاستە مەسەل بۆ هانی پارەکەیان شکەوە بەڵام لە ماگا چاوان لەیشتیان بەرز کردەوە بەڵام بۆ خۆمان هانی هەرزانەکەوێ و دوو بۆ کۆماری ئیسلامی ئێرانیش بە هەمان شیوە یعنی خەڵک گانی کە ئەچێ بۆ ئێسەردانەکە ئانی سەبی دراوەکەی کەشکاوە بەڵام لەوانەی ئێستا بە حکمەوەی کە مەسە بۆمە موشەکەت ئانی تۆزە دەستکاری تیاکراوە لە کاتی خۆیان ئەدێت یعنی ئەگەر لە کاتی خۆشیانە دی ینی مەسە بۆ شوێ دواناکەوێ هانی ئەمانە سەبەبێ ببێت و دوو شکانی وەکو پێم وتن شکانی دراوەکەن بەهۆی باشبوونی بارودۆخی ئابووری هەرێمی کوردستان و دابازینی نرخی دراوەکانی هەر یەک لە تمەنی ئێرانی و لیرەی تورکی بەهۆی ئەو ئابلوقا ئابوریەی ئەمریکا خستووەتە سەر ئەو دوو وڵاتە وای کردووە هاوڵاتیانی هەرێم بە ڕێژەیەکی زۆر ڕۆژانە بۆ گەشتکردن ڕووبکەنە ئەو دوو وڵاتە هێمن کەمال کورساد نیوز سلێمانی